وەفایی دەڵێت، سەرابستان خەرابستانە ئەمڕۆ، بەهاری عەیشیمە زستانە ئەمڕۆ، بە زەردی پایزی ڕەنگم دیارە، بە خاڵی ڕووتە تابوستانە ئەمڕۆ. ژیانی عومرەکەم بێ تۆ زیانە، گوڵستان بووم بە خارستان ئەمڕۆ. تەواوی زیندەگانیت بێ وجودت، سەراپا وەک قومارستان ئەمڕۆ. کەنارستانی عیشقت بۆ تەجەمول، ئەوێستا نەوعی شارستان ئەمڕۆ. هەتاوی خاکی گەرمێنت بە من چی؟ لە بۆ من هەر وەکو کوێستانە ئەمڕۆ گوڵی من بێ نەزیرە تۆ تەماشا ویلایەت پاکی باغستانە ئەمڕۆ غەدەنگت کاری ئەژماری بە میقیاس هەموو مێشە و چنارستانە ئەمڕۆ. سڵاو بینەرانی بەڕێز و خۆشەویست بۆ ئەم جارەی بەرنامەی گوندەکەم لە گوندی دوبێین لە دەڤەری پشدەر لەگەڵمان بن دەچینە ناو گوند بزانین چی دەگوزەرێ. شوناسی گیاغان و جەستەمام ئەگیرسێم بۆی هەرواکم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گونداکەی خۆم شوناسی گیاغان و جەستەمام ئەگیرسێم بۆی هەرواکم. بینەرانی بەڕێز و خۆشەویست دیارە ئەمڕۆ لە ناو گوند هەرەوەزی جیا دوورینەوەیە هەر کە سەرەتا داخیل بووم وتیان کاکە ئەوە نایخواتە ناپرسیارمان لێ بکەی دەبێت لەگەڵ ئێمە ئیشەکەی بکەی منیش وتم لە خزمەتدامە بەڵکو بتوانم پێم بکرێ. بەڵام با سڵاوەکەیان لێ بکەم. سلام علیکم ئەحواڵتان چۆنە؟ باشن تەندروستیتان باشن؟ کاکە هەرک لەوێ داخیل بووم وتیان ئەو مەڵەغانەی لەسەر شانی دانی بڕۆ هاوکاریان بکە جا بزانم دەزانم دەتوانم ئەگەر پێم کرا ئەوە دوو شەشە ئەگەر نەشکرا ئەگەر پێت بکرێ ئەوە گیسکەکەی سەری دەبڕین پێت نەکرێ وەڵا تێر و پڕت لێ دەدەین و دەتنێرینەوە. وەڵا قبوڵ بە کاکە باش دە زۆر چاک یاڵا دەست پێم کەن دەی کاکە یاڵا کاکە یاڵا کاکە بڕۆ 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 نا نا دێ بێرە دە ئەوێ نا ئەوێ باشترە ئەوێ باشترە ئێ جوانە گوێم دە تەواو نەشکان ئێستا پێی دادێمەوە بزانە تەواوە یان نا وەرە برا وەرە وەرە برا گەورە وەرە هانێ کاک بینەرانی بەڕێز خۆشەویست هەر ڕێک وایە دەڵێ نان بۆ نانەوە گۆشت بۆ قەساب کاکە قبوڵمە ئەمن گرۆیەکەم دۆڕاند. دۆڕاندت. ئەمن لە خزمەتان دامە. یاڕەبی بەخێرێ سەر چاوان. برا گەورەی. دەوەرە یەڵا وەرە با هەندێک پرسیاری کە لێ بکەم. ئێ تەبان زانینی دەوێ. بەڵێ. ئەوەی کە نەیکردبێت تەبان بێگومان ئەوەندە قورسیش نییە بەس زانینی دەوێت دیارە. ئێوە وەکو هاوڵاتیانی ناو گوند زیاتر شارەزانە وایە؟ بەڵێ. باشە ئێستا وەرزیەتی؟ ئێستا حالیەن وەرزی گیادروونێ پاشی دە ڕۆژ 15 ڕۆژ کە ئەوجا دەست بە جۆ دروونە دەکرێت. ئا ئێستا بەس گیاکەیە؟ ئێستا بەس گیاکەی دەدرون. گیا درونیش خۆی مەڵەغان کێشرات ئەگەر مەڵەغان نەیزانی خۆ شەت هەر مەڵەغان ڕاکێش ڕاوەشاندن نییە. ئا زۆر زام دەبێ لێ دەمەوێ ئەو بزانی. پرسیارەی بکەم. دەبێ لێ بزانی. تەماشای کە. تەبعەن ئەوە پێی دەگوترێ؟ مەڵەغان چی؟ مەڵغان چی؟ ئەوە بەڵێ. بۆ خۆی مەڵەغانە وایە؟ بەڵێ. ئەوەی کە ئەوەی دەستی لەگەڵ پێوە یەکی دەگری؟ ئا ئەوە چەڵەمەیە. چەڵەمە. ئە دە هێندێک نەوعێکەی پێ دەنێن ئەمە پێی دەنێن چەڵەمە. ئا ئەو چەڵەمەیە هاوکارە بۆی زیاتر زیاتر مەڵغانەکەی قوە قوە دەکەیت قوە بۆ هێزە. بەڵێ ئەو قونکەی دادەگری عەیب نەبێ ئاوا زەختی لێ دەکەیەوە قوەتی زیاتر لێ دەدات. زۆر زۆر چاکە باشە کەواتە ئێستا وەرە با بینێرە کاک ئەمن ناوەکەتم نەزانی مراد. کاک مرادی بەڕێز وەرە گرۆیەکم لەگەڵت دۆڕاندووە جا نازانم لێمان خۆش دەبی. بە تەما خوای گەورە. دەی بزانین چۆن دەبێ. ئێ ئێ ئەوە گوتمان ئەو مەڵەخانە بۆ خۆی ئامێرەکە مەڵەخانە. بەڵێ. ئەوەی کە ئیشی پێ دەکات پێی دەگوترێ مەڵەغان مەڵەغان چی؟ مەڵەغان چی؟ زۆر چاکە. ئێ پێویستە لێرە هاوکاریەکان هەنە بەڵێن هەرەوەزەیە مەقسەد هەمووی بە هەرەوەز دەکرێ؟ بە هەرەوەز دەیکەن بەرێ وەڵا بە ئەگەر زانی کابرا فەقیرە و دەستەی نییە بە هەرەوەز دەگەڵی دەکەن ڕۆژان لەگەڵ دەچن کە ئێستا ئێرە ئەوڕۆی کێیە؟ ئێستا ئەوی ماڵە کاخدری دەیدرون هەموویان خۆیان و ماڵە کوڕەکانی خۆیان و کاخدریە؟ خدری ئاجا وەڵای بەڵێ. ئا زۆر چاکە ئەوەیان ڕۆڵی چ دەبینێ؟ ئەوە وەکو ئەوە لە ناو مەڵەقانچیدا نوعێکە بەس ئەوە جوانی لەسەر ئەوەی قسەی پێ بکەیت بەس ئەوە هەر کرێکاری قەرەقۆڵی پێ دەلێن. ئا نانا پێم خۆشە ئەو شتانە هەبێ بزانم. نا نوعێکەشی پێ دەڵێن مەڵەقانچی بەس ئەوی لێگەڕێ ئەوی لێگەڕێ ئەوە پێ مشکلە لە نیە. قەرەقۆڵ. ئەوە پێی دەگوترێ قەرەقۆڵ وایە؟ ئەدی ئەوەی دەستی چی پێ دەڵێن؟ ئەوە شەنەیە. شەنەیە پێ دەلێن شەنە و پێشی دەلێن سەلکە. ئا سەلکە و شەنە بەڵام ئەوەی کە ئیشەکەی دەکات پێی دەگوترێ قەرە قەرەقۆڵ. قەرەقۆڵ. ئەوە قەرەقۆڵی پێ دەڵێن. قەرەقۆڵ یانی قەرەقۆڵ بەس خڕی دە کۆی ئەو بەس دەکاتەوە. خڕی دەکاتەوە کاری بە هیچی دی نییە. ئا زۆر چاکە. جەماعەتیش باشە. بەس دەدون و لە عەرزەی دەدەن و خڕی دەکاتەوە. ئاها باشە ئەو لێدانە ئەها بەڵێ. ئێستا بۆ نموونە بەڵێ. ئێ ڕاناوەستێ بۆ نموە دێ و دەچێ. بەڵێ. یانی پێویست دەکات دەستی بەرز بکاتەوە؟ نا. یان دەبێ یەک جار. لە تایمی خۆی دەڕوا. لە تایمی خۆی؟ لە تایمی خۆی لادا نابێت. لە تایمی خۆی بڕوا. ئەرێ وەڵا. زۆر چاکە. گوتت ئێستا وەرزی جۆی نەهاتووە. لا ئێستا وەرزی جۆی نەهاتووە لای مە بەڵام ڕەنگە لە دەشتێ دەستیان لە دەشتێ ها؟ بەڵام لە مەنتیقەی مە ئێستا دەستی پێ نەکردووە. لەبەرئەوەی کەشەکەی ساردە. ئێرە جۆی لێیە لێن ئەو بەرێ جۆی لێیە ئەوە تا هیچ زیاتر لەبەرئەوەی کەشەکەی ساردە. ساردە ئێرە ساردە. باشە تو بۆ خۆت بۆ خۆت لە ناو گوند سەرقاڵی چی مەسەلەی کشتوکاڵ و ئەو بابەتانە؟ ئەوە تەماتەی دەکەین لێروکانە و بامیەی لێ دەکەین و وەرە ئێرە تەماتەی دەکەی. تەماتەی ئێرە لەگەڵ ئەی خەیار. خەیاریشی لێ دەکەین. خەیار و ئەوە تەماتە خەیارە، ئەوە خەیار ئەوە لێ ئەوە دەکەین. خەیارە. بەڵێ. خەیار و تەماتە و بامیە ئەو و ئەو شتانە لێ بابەتانە. دەکەین بەڵێ. تەماتە و بامیەکەی چۆنە ئی ئێرە؟ خۆشتر، تامی خۆشترە. تامی خۆشە. تامی زۆر زۆر پشت بە خۆشە لە کام ئاوی سەرچاوەی ئاو دەبەستێ؟ وەڵا ئاو ئەلەو گوندە خڕێرە ئاها لە کوێ دێتە خوار لەو شاخەیەوە دێتە خوارێ. ئەو شەلالەی سەرێ. بەڵێ لێوە تاڤگە. دێت و دەیکەینە جۆگا بۆ جۆگایدا دەڕوات. باشە پرسیارێک باسی ئەو تاڤگەیەت کرد. بەڵێ. ئەو تاڤگەیە ساڵ هەر چوار وەرزەکەی ئاوی هەیە؟ مەحەدل ئاوی هەیە بەس ئاوەکە ئەوەندە کەمە یانی وشکە ساڵی ئاخر لێڵ دەبەستنەوە لەوەی وەنیە؟ لەسەر جۆگایەکی لێ لەسەرەوە تر جۆگایەکی لێ ئەو جۆگای تەقریب حەوت هەشت جۆگای لێیە. ئا بۆیە کەمتر دێتە ناو. دەگاتە یەروکانە ئاخر جۆگایە ئەوە. با کەواتە زیاتر ئەوە پشت بە ئاوی نا ئەوە بە ئاوی ماتۆڕ لەو خڕەکەی هەڵدەدەن بۆ یەروکانە. ئا بە ماتۆڕی. ماتۆڕی ئاوی هەڵدەدەنەوە. ئا زۆر چاک باشە لێرە باسی بامیە و تەماتە و ئەوانمان کرد زیاتر کامیان ئەوە دەکەن؟ خەیاری زیاتر دەکرێت. خەیار. خەیاری زیاتر دەکرێت. خەیارە. بە حوکمی ماتۆڕی کارەبای ئاوەکە دەڵ دەدەنەوە. باشە هەر بۆ خۆتان یان زیاتر لێشی دەفرۆشن؟ دەفرۆشن بۆ فرۆشتنە. دەفرۆشن. بەڵێ. بۆ قەڵادزێی دەبەن؟ بەخوا هەیە بۆ قەڵادزێ دێ بۆ لە قەڵا لە خەڵک دێ مەعمیلی خۆیان هەن دێ بەڕێ دەکەن بۆ هەولێرێ و دەکەواتە ئەو خەیارە زۆر زۆر جیاوازترە لەوەی بێگومان جیاوازترە لەوەی کە لە بن ئەوەی لایلۆن و تامی بابەتانە. تامی خۆشتر وەنیە؟ تامی زۆر هەر زۆر خۆشتر. بەگشتی خەیاری ئەو ناوچەیەی زۆر تایبەتە. ئەگە خەیاری مەنتیقەی گەیشت یەروکانە خەیاری بن لایلۆنی کەس بە دینارێک بە ڕەبعێکیش نایەوێ. بالفعل نا وەڵا کەس نایخوا. ڕاستە وا هەتا ئەو خەیارە هەبێ. ئاودارترە. ئاودارترە تەماتەکەی خۆشترە تەماتە. تەماتەکان ئێرە پەمەیینە یان زیاتر سوورن؟ تەمات پەمەییش هەیە و ئەوەی قژەکەشن هەیە وردەکەشمان هەیە. پەمەیەکە زیاتر خۆشتر نییە؟ نا پەمەیەکە ڕەوازی زیاتر لەسەر نییە؟ ڕەوازی زیاترە بەڵام بۆ قەزیەی مانەوەی ناو بەروبوومەکەی لە مەنتیقەی مە زیاتر وردەکە دەوری هەیە. ئا زۆر باشە. هەتا وردتر بێ باشتر هەتا دەوری وردتر هەیە. بێ باشترە. بەڵێ عیللەتی کەمترە. ئەو پەمەیە بەرێک دوو بەری دەگریت و دەنا دوای عیللەتی لێدا دەفۆتێ. ئا زۆر چاکە زۆر باشە. باش نیە. ئەو ساڵ پێ چۆن بوو بە بەهۆی بارانێکی زۆر بوو ئەوە بۆ گیا بەرز بۆتەوە. دوو ساڵ سێ دوو ساڵیش دەبێ ئەو گیا نەدرواوە. ئا نەدرواوە. نە ئاو ئەو جۆگا ئاوی تێرا نەهاتووە پاریش. بەڵام ئەو ساڵ جیاواز. ئەو ساڵ ئاو زیاترە لە ئەوە ساڵە. ئیشاڵڵا هەر زۆر دەبێت. وەڵا جا بەتەما خۆش. ئیشاڵڵا هەر زۆر دەبێت. ڕەز و باخی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چا جۆگالەی بن کە چەند بەنازونیان ڕەز و باخی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاپ جۆگالەی بن کە چەند بەنازونیانن. بینەرانی بەڕێز و خۆشەویست ئەو برا بەڕێزە سەرقاڵی تیژکردنەوەیە پرسیاری لێ دەکەم بزانم ئەوەندە ئیش کردووە سەرقاڵی تیژکردنەوەی بێ سڵاو لێ بێ ئەحواڵت چۆنە تەندروستی باشی کاکە ئەوەندە ماندوو بووی ئەوەندە ئیشت کردووە سەرقاڵی تیژکردنەوەی ئارێ وەڵا ماندوو بووین مەجبورین تیشی کەینەوە باشە ئەتو هاتی خۆت مشۆش کردووە دوو قەرخت لێداین چیشت دیار نییە هەر لێشت گۆڵ کردین وەخت بۆ برادەر نازم قاچی و برادەری بدەم وابزانم لەوێ بوو لە پێشەوە بووە هەر مەڵغانەکەش لێ کۆڵ کردین ئاخر ها من هەمیشە دەڵێم ها نان بۆ نانەوا گۆش بۆ قەساب ئێ وەڵا وایە خۆ لەوەیە من ئەگەر دوو سێ ڕۆژ لێرە بم پێم بڵێن منیش فێر دەبم. وەڵا خۆیش وایە ڕاست. ئەوە وەنیە ئاخر بەڵام ئێوە ئیشی خۆتانە ئێوە ساڵ بۆ ساڵ هاوکاری یەکتری دەکەن لە ئیشەکەی دەزانن کاکە ئەوە حەقیقەتە وەنیە؟ با پێت بڵێم ئەوە چی پێ دەگوترێ؟ ئەوە بەرد مەڵەغان. بەرد؟ بەرد مەڵەغان. بەرد مەڵەغانی پێ دەگوترێ بینەرانی بەڕێز وەکو باسیشمان کرد ئەوەشیان پێی دەگوترێ مەڵەغان. وایە؟ باشە تیژکردنەوەکەی چەندی دەوێت یانی بۆ نمونە ئێستا گەر یەک کاتژمێر ئیش بکەن چەند جار دەبێت تیژی کەنەوە؟ تیژکردنەوە بڵێین تیژکردنەوە ڕەقانەوە ڕەقانەوە دەور دەبینی. ئا یانی جیاکە مەقسەد. ئا هەیە ڕۆژی یەک جار لەبان ڕا پێی بدروی تا ئێوارێ ڕۆژی یەک جاری دەڕەقێنیەوە بەس بەردەکەی ماوە ماوە لێت دەی. ئا بەردەکەی دەبێ تیژتر دەبێتەوە بلێین هێندە ئەزیەت ناوێ. باش ئەو بەردە کەمترت ماندوو ئەو دەکا. بەردە چیەوە؟ وەڵای ئەوە ئاوایە لە بازاڕێوەیە بەرد مەڵەغانی پێ دەڵێن. بەس ئەوە تایبەتە ئەو بەردە تایبەتە. تایبەتە بەس ئەوەندە ناسکن هەر لێت بەروە بیشکاوە ها شکاوە وە بۆتە دوو بەس گرینگ درێژتر ئەوەیە بوو. تیژی دەکاتەوە. ئا کێشەی نیە. ئا زۆر چاکە. ئەوەش دوو سێ جۆریان هەیە. باشە پرسیارمان کرد لە کاک مرادی گوتمان ئەوە چی پێ دەگوترێ ئەوە ئەوە چەڵەمە. چەڵەمە. ئەوە یارمەتی دا بۆی باشتر مەڵەخانەکەی بگری وایە؟ بەڵێ. ئا زۆر چاک. وەک وایە بڵێین ها دەسکێک لە شتێک دەنی. دەسکێک ڕاستە بلا باشە لە کەیەوە سەرقاڵن؟ لە کەیەوە سەرقاڵی ئەو جیا دروینەوەنە؟ لە وەڵا بەیانیەوە لە کەیەوە؟ وەڵا پێنج شەش ڕۆژە بەردەوام دەدروین. یانی پێنج شەش ڕۆژە بینەرانی بەڕێز خۆشەویست ئەرێ وەڵا ئەوڕۆ پێنج شەش شەش ڕۆژە. پێنج شەش ڕۆژە بەردەوام دەدرون بۆ بەڵێ. خۆشی دەڵێ ئەوڕۆ ئەوە پێنجەمین؟ ئەوڕۆ شەشەمین ڕۆژە. ئەوڕۆ شەشەمین ڕۆژە. بەڵێ. باشە ئەوڕۆ لە هاوکاری ماڵە کاک خدری دەکەن وایە؟ بەڵێ. ئەدی ئەگەر ماڵە کاک خدری تەواو بوو بەردەوام دەبێ وایە؟ بەڵێ بەڵێ. هەر ئەوە ڕۆژە تا کەی بلێین بۆ ماڵێک تا کەی بەردەوام دەبێ؟ هەتا گیا تەواو دەبێ. هەتا گیا تەواو دەبێ. بەڵێ. قەلبتان ساغ بێ لەشتان ساغ هەر بێ بەخێر بێی تەندروست باش بن سەرچاوەکەم. ان شاء اللە. تۆش هەر بەخێر بێی بەردەوام بە سەرچاوەکەم. بەردەوام بە. کاک مراد بەردەوامە بینەرانی بەڕێز با لێی نزیک نەبمەوە بەخوا ئەوە گرۆیەکەشی لێ بردوومەتەوە بەڵام دڵنیام دڵی باشە یان لەوەیە لێمان ببورێ قابیلە دەی دەی یاڵا دەی ئەوە ئا با ئەوجا ئەوەی کەمەوە بینەرانی بەڕێز کاک مرادیش یەکێکە لەو وەستانەی کە شارەزایەکی باشی هەیە هەر سەرەتا ئێمە گرۆیەکمان کرد وتی ئەگەر باش مەڵەغانەکەت بەکارهێنا چۆن دەڵێی خواردنێکی خۆش جیسکێک دەخۆی زۆر چاکە بەڵام بەخوا من دۆڕام ئیدی دواتر لەگەڵ کاک مرادی ڕێک دەکەوین بزانین چ دەبێ و چ نابێ کاک مراد بەردەوام بتخوا کاک بەختیار با بزانین کاک مراد گلەی لە من دەکرد دەیگو نازانی بزانم جەنابی تیژی مەکەوە کاکە تیژی مەکەوە هیچ ئیشەکە نەکردوە تا تیژی دەکەیەوە قوربان تیژی مەکەوە. ئەوە گە کەم و کەران ترخی ئەوە لێ نەدەی ئێ. نابێتێ ئەوە ڕەقاندنەوەشی هەیە ئا. ڕەقاندنەوە لەسەر چەکوشی ڕەقاندنەوە لەسەر بە چەکوشی. چەکوش دەیڕەقێنی ورد ورد. ئەگەر ڕۆژێ دووجار سێجار نەرەقێنەوە هەیە ڕۆژێ مەلەغان دەزانێ هەیە چاک یانی تێک دەچێ گەر ئەوەی نەکەی ئەی چۆن ئێتا بە چۆکچی دەبێ ورد ورد بیڕەقێنیەوە بۆی تیژ بێتەوە ئەی چۆن دەیکوتیەوە ئەوە دەڕوات وایە ئەوانە دەڕۆن ئەوە دەڕوا زۆر چاکە جا ئەگەر بیڕەقێنیەوە خۆشتر دەبێ بۆ ئەوەی کە دەدورێت زۆر چاکە کاک مراد یەک شت هەیە بڕواتە بێ مرۆڤ بەس ڕووی خۆش بێ ڕوو ڕوو ڕووی خۆش بێ یەک ئاوی بخواتەوە بە دزانێ هەموو شتێکە باخوا تەماشاکە ئێوە ڕووتان خۆشە ئەوە گرینگە ڕوو خۆشەکە بینەرانی بەڕێز خۆشەویست ئەوە ڕاستیە وتراوە دەڵە ڕوو لە هەر شوێنێک دەکەی لە هەر شوێنێک بۆ هەر شوێنێک دەچی ئەو کەسانە ڕوویان خۆش بێ هەموو شتێکە بەڵام بەخوا ئەگەر ڕوویان خۆش نەبێ ئەگەر یەک جەڵەب یەک جەڵەبت بۆ سەر ببڕن لە کاوڕ و لە جیسک و لە ئەوانە بەخوا ژەهری مارە ژەهری مارە وایە ژەهری مارە کەواتە ڕوو خۆشیەکە گرینگە خواردنەکە گرینگ نییە بەردەوام بە کاک برا دەست خۆش بێ بەردەوام بە. بەیانیانی وەکو باش لێی دەڕژێ شەونم و کەوسەر کارێزێکی سەد جار دێنێ بڕوانن لە خەندەی کەوسەر شاخ و دۆڵی دەشت و سارای نادەم بە هەزار شاری جوان نانی گەرم و شیر و ماسی خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان کاک مرادی بەڕێز کاک مرادی بەڕێز ئەگەر ئەمن مەڵەغان چیشم پێ نەکرێ ئەوەم پێ دەکرێ وایە قەرەقوڵیم پێ دەکرێ وەنیە ئاجا باوە لێرە بێ خۆر هەر ڕێک پەندێکێ دەڵێ ئەگەر پێم چای نەکرێ پێشم تێک دەدرێ پێشم تێک دەدرێ زۆر کەس وە دەڵێ بەڵام من ئێستا چی دەکەم ئەمە لەگەڵ تێکدانی نیم بەوەی بۆی نەڵێن کابرا لە شاری ڕاتەوە هیچ نازانێ وایە ئەی چۆن کاکە نانە کاکە ئەمەش کوڕی گوندینە کاک برات ئەدی چۆن نا وەڵای هەو نییە تا تا وەڵا هەو نییە یاڵا بام دەی هانێ کاکە چ دەگەی کاکە خۆی وا نابێ نا وا نابێ نا کاکە چ دەگەی تو ها کاکە لێم بە بەهانەیە بڕواتان نەبێ بە بەهانەیە ئاوا بێ و ئاوا بێ میوێ کۆ بکرێتەوە لێک هاڵێ لێکە تا باینێ بە دە تەواوە دەی ئێ ئێ باشە کاک بینەرانی بەڕێز خۆشەویست هەر زانین چۆنە بینەرانی بەڕێز خۆش ئەوڕۆ کاک مراد لە من بەهانەیە ئێ گرنگە وێ کۆ بکرێتەوە. کورە برا گیان ئەتۆ عەنەکەنی ڕێک بچینە بازاڕی کچۆڵە ئەتوو دەکەنە من ناکەن ئا نا نا ئیشش وەک من پێ ناکرێ کورە وەڵا وا نییە ئەتوو لە کچۆڵان گەڕێ جارێ وەختی وەختی ئەوەی نییە ئیشەکە گرنگە وایە ئێ کاک براد ئەوە کۆت کردەوە وایە ئێ گرنگە وێ کۆی کەیەوە ئاوا بێ و ئاوا بێ و ئاوا بێ میوە کۆ نا نا ئەگەر دەبێ سپەینێ باکی هات لێی دا بڵاوی دەکاتەوە بەڵام دەبێ عاقڵی کەی و جوان باینە بە عیواکی لێکەی بیشێلی. ئەوڕۆ بۆم نایە ئەوڕۆ بۆم نایە یانی یانی بۆم نایە و بە ڕوخسەتان بەردەوام بە لە ئیشکردنی خۆتان. بە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکم بینەرانی بەڕێز و خۆشەویست دیارە ئێستا ئەم برا بەڕێزانە ماڵەخانچیەکان قەرەقۆڵ هەمویان کاتی پشووە واتە چا دەخۆنەوە بەڵام دەمەوێت یەک شت بڵم بەڕاستی ئەوەی لە شەڕدا نەبێ شێرە ئەها ئەوەی لە شەڕە نەبێ شێرە ئەوەی کە ئیش و کارەکان لە ناو گوند وەک خۆی نەکات لەوەی ئێستا بۆ ئێمە زۆر ئاسان بێ دیمەنەکان ببینین بڵێن وەڵا خۆشە بەڵێ کەش و هەوای گوند هەمیشە خۆشە تایبەتە بەڵام بەڕاستی ئیش و کارەکانی ناو گوندیش قورسن لەگەڵمان بن. سلام علیکم دانیشن دانیشن دانیشن. ماندوو بووی زۆر ماندوو بووی. زۆر سپاس. ئەوە قەرەقوڵ شایدە ئیشم لەگەڵ کرد ئەوە کاکە ئیشم لەگەڵ کردی یان نا؟ ئایشت لەگەڵ کرد. وابوو؟ وابوو. بای خۆم ئیشێکم هەر کرد بۆی نەڵێن ئاوا بەدەست بەتاڵی کابرا بەس تەماشا دەکات. ئەدی خوشکی ئێوە چۆنن؟ خوا باش بن. وابزانم ساعتر چای دارانەوە نییە؟ دەستان خۆش بێ. قەلبتان ساغ بێ دەستان خۆش بێ. تەبەن ئێوە هاوکاریانن سایە و نانی شەر لێرە دەخۆن یان لە ماڵە دەخۆن؟ کاک مراد لێرە دەخۆین. لێرە بەڕێز خۆشەویست تەبەن چا چای بەداران هەمیشە باسمان کردووە خۆشە ئەوان ناخۆتەوە لێرە نان و بابەتانیان بۆ ئامادە دەکەن واتە نان خواردنەکەشیان هەر لێرەیە کەواتە کەشێکی تایبەتە زۆر چاکە کۆ ئا باشە زۆر چاکە دەست خۆش کاک مرادی بەڕێز بەڵێ ئەگە بە ئەرک نەبێ وەرە پێشێ نا تۆ وەرە پێشێ ئەی بۆ دەوەرە ئەتۆ دوو گرۆ دۆڕاندووە تۆ وەرە پێشێ بۆ یانی دەترسێ دەست بوەشێنم کاکە نا نا دەست مەوەشێنە بەس تۆ وەرە پێشێ دە باشە کاکە تۆ دۆڕاوی باشە کاکە وەڵا دۆڕا هەمیشە هەمیشە دۆڕا دەبێ بیسەلمێنێ دەبێ بێت دانیش دانیش دانیشە بەڕێز دانیش چاکەش چاکەش دەستان خۆش بەڕێزن زۆر سوپاس زۆر مەمنون ئێ کاک برادی بەڕێز بەڵێ لەوێ کە هاتم ئەو گیان بینی ئەوە بۆنیشی زۆر خۆشە پێم بڵێ ئەوە چییە و چی پێ ئەو گیا لە کوێ هیناوە هەر لەوێ ئەلەوێ کە هاتمەوە بڵێن گیاکەم کۆ دەکردەوە لەگەڵ قەرەقۆڵی ئەوە ئەو گیا بۆ قەزیەی فەقیر و هەژار و فەقیر و خەڵکی فەقیر و هەژار وەک تریاکی وایە. ئەوە؟ بەڵێ. بۆ یانی چیە دە پێم بڵێ ئەو بزانم. گیایە تا کیلۆی لە تەقریبا 19 ساڵ لەوە پێش کیلۆی بە 3000 دیناری بوو. بینەرانی بەڕێز کاک براد دەڵێ حەوت هەشت ساڵ پێش ئێستا دەڵێ کیلۆی ئەم گیایە بە هەشت حەوت هەزار بوو نا چەند؟ 3000 3000 4000 ئاوا تەقریبا باشە دەکرێ پێمان بڵێ بۆ؟ وەڵاهی نازانم ئەوە خەڵک دەیکرد هەڵیان دەقەند بنێکی پێ وەک پەتاتەی وایە بچکۆکەی ئەوەندەیە. بنەکەی وەک پەتاتەی بەڵێ وایە. جا دەیشۆنەوە جوان لە ئاوێکی گەرمی دەکەن دەیکوڵێنن لەبەر تاو هەڵدێخن گیاکە بنەکەی وەک وشک دەبێ؟ وشک دەبێتەوە سمەیلە و وەک بنێشتی کوردی بەسەر دێ حای بنێشتی کوردی. یانی تۆ مەبەستت ئێرەیە ئا کەواتە بنەکەی. ئێرە سوودی لێ نا نابینرێ ئەوە ئێرە بەس سوودە ئەوە بۆ بۆنی خۆشە تۆوەکەیەتی تۆوەکەی وایە. بڵاو دەبێتەوە ئێرە سەرکێکی پێوە سەرکەکە سەرکێکی وەکوو پێیە. پەتاتەی وایە بەس بچووکە. تەقریبەی بەقەدەر مازۆیەکی دەبێ یان نابێ ئەوە دەبێ جا ئەوە دێنی لە ئاوی گەرمدا دەیکوڵێنی لە ئاوی گەرمدا دەیکوڵێنی ئەگەر کوڵاندت لەبەر تاوێ هەڵی دێخی جوان وشک دەبێتەوە جا ئەو دەما دەیفرۆشی کیلۆی هەر وەختێکی 3000 دەکرد باشەوە کێ دەیکڕی ینی خەڵکە بوو دەهات لێرە بە دوای دەگەڕا معاملەی بە دوایدا دەگەڕا دەیکڕی ئەی ئێستا کەس نا ناپرسی لە ئێستا کەمترە خەڵک زۆر گوێی ناداتێ برات بە 3000 دیناری سویسری دەڵێ ئا دۆڕاوەستە بابت بابت زانی نازم ئەوڕۆ بۆم نایە نازم یانی مەسەلە چیە ئێستا پێم بڵێ دەڵێی سەد ئەتۆ گوتت 100 هەزار ئێستا 100 هەزاری دەکا 3000 دیناری سویسری قەدیم بینەرانی ئەوە ئێستا نا 3000 تەبعەکەی ئێستامان نا یعنی 4000 و 450 هەزاری زوود ئێستا دەکا کاکە ئەدە ڕاستە با بۆیان ڕوون کەمەوە ئا با لەوەیدا عاڵی بین لەوەیدا با لە یەکتری تێبگەین ئاوەتە با بینەرانی بەڕێز خۆشەویست کاک مراد مەبەستی پارە سویسری ئەوەی سویسریە قەدیمیەکە یانی 3000 کەواتە سێ هەزاری سویسری زۆر دەکا بە 450 هەزار. واتە 450 هەزاری ئێستا دەکا کەواتە یعنی هۆکارەکەی چیە ئەو نرخی ئاوا گران بوو بەس ئەوەی کە باست کرد ئێستا بەس ئێستا عالیەن دەڵێن تا پارەکە نیە 100 هەزاری دەکا. 100 هەزار یعنی هەشت حەوت ساڵ پێش ئێستا بە گوێرەی قسەکانی کاک مرادی بێ ئەم جیایە بنەوەی وشک دەکرایەوە کیلۆی 3000 دیناری سویسری دەکرد کە دەکاتە 450 هەزار ئێستای خۆمان ئێستا کەس لێی دەپرسێ ئێستا کەم زۆر بە کەمی خەڵک وەکو جاران ناگەڕێ بە واکو لێی ناپرسن بەس ئەم پێم وایە لەوەیە بۆ لایەنی تەندروستی ئەوانە بەکارات بێ کەس سەری لە هەندێک دەرن بۆ دۆڵدرمەی دەبێ هەندێک دەرن بۆ دکتۆری بەکاری دێن کەس نازانێت بۆ دۆندرمەی دەڵێن بۆ دۆڵدرمەش بەکاری دێن نازانم جا ئەسڵەکەی جا نازانم ئەوە لەوانەیە مەسەلە بۆنەکەی بێ بۆ دۆندرمەی بەکار بێت ئەوە هێندێک جاریش هەر بۆ خۆمان هەندێک بۆ خۆمان بنەکەمان ورد دەکرد وەک تۆزی لەناو برینمان دەکرد ها برین برین پێ چاک دەبوو تێمان دەکرد وەڵا برین برینەکەی چاک دەبوو. بەس بۆنەکەی زۆر خۆش دەگوت ناوەکەی چییە بۆی بینەرانیش بزانن سارما بینەرانی بەڕێز خۆشەویست ئەوە بۆنی زۆر خۆشە پێی دەگوترێ جیا سارما لە هەر شوێنێک کە ڕێتان کەوتە گوندەکان ڕێتان کەوتە ئەو شوێنانەی کە گژ و جیای زۆر لێیە ئەوە جیا سارمەی پێ دەگوترێ. ئەگەر سوود لە خوارەوەش نەبینن بە دڵنیایەوە سوود لە بۆنەکەی دەبینن بۆنەکەی زۆ زۆر ئەوە خۆشە کاک. دوو نەوع سێ نەوع سێ نەوعی هەیە سێ سێ چوار نەوعی سێ چوار نەوعی هەیە ئێ ئەوە ئەرێ ئەوە سێ جۆری هەیە بڵێ ئەرێ ناو هەموو شێر ئەوە ئاوایە. هەمووی ئەرێ ئەوە نییە نەوعی هەیە بەڵێ. بەڵام کاردوو لێرە دەڵێن کاردووێکی خۆشی لێیە کاردوو لەم شێرە مەنتیقەیە. کاردوو مەنتیقە کاردوو ئەم پێ دەڵێن کاردوو کڵۆڵە. ئا کاردوو کڵۆڵەی پێ دەڵێن کاردوو کڵۆڵەی لێرە پێ پێ دەڵێن دەڵێن. کاردوو کڵۆڵە ئەو کاردوویە جیاوازە ئەوەی لە کوێستانەکان با ها بەرز دەبێتەوە ما هەر لەگەڵ هەنە. کاردووە قوڕەی جیاوازیان چییە؟ لەگەڵ کاردوو قوڕەی و کاردوو ڕیشەی و کاردوو خاتوونەی ئەوانە فەرقی زۆرە. کاردوە خاتونەش هەیە؟ کاردوە خاتونەش هەیە مە بینەرانی بەڕێز دەمنەوە چوار ئێستا نەوع بزانم کاردوە ئا خاتونە هەیە ئێستا بزانم چوار نەوعی هەیە کاردوە کاردوە خاتونێ پێمان بۆمان باس کە کاکە. کاردوە خاتونەش هەر شێوەی کاردوە ڕیشەی وا بەس ئەو سێ چوار پەلکەکەی دەرناکا. بۆ کوڵانێ وەکو بزانی هەرچەندە لەوەی ئەوە ئەوانەی کە خاتونەکان بزانن کە ئامادەی دەکەن هەیە زۆر تیژە لە بڕ نابێ ها؟ نا ئەوە بە کابان دەگۆڕێ بە کابان کابان دەزانێ وایە؟ کابان دەزانێ ئەجا باشە با بۆ کابان دە بۆ لەو کابان دوو کابانە نەپرسین کابان دەور ئێ دەبینێ. باشە نا وەرەوە با لەو کابانەی پرسم ئێ ئەو کاردووە بەڵێ. کە ئامادە دەکرێ بۆ مەسەلەی ئێ بۆنەکەی ها بە. هەیە تیژە بەڵێ. جیاوازیان هەیە ئەوەی کە کاک موراد باسی کرد لێنانەکەی کامیان زووتر؟ لێنانەکەی جیاواز ئا دەبێ لێنانەکەی بزانی لە بڕ کابانەکە بزانی لێی نێ. مەبەستم بۆی بۆنەکەی لە بڕ بچێ ها هەیە زۆر تیژە مەبەستم دەبڕی دەبڕی بڕە دەبڕی ئا. دەبڕێ. ئاخر ئەوە کابان دەور دەبینی کاکە کابان دەور ئادی دەبینی. کابان نازانێ ئی وا هەیە هەر وەک گیا و گۆڵی کەوە سەر ئاگری دەنێ ئا نەخەیر وا کەواتە نابێ مەبەستم ئەوەیە ئا نە لێزانینی دەوێ. لێزانینی دەوێ. باشە تو بۆ خۆت حەزت لە کام جۆری کاردوویەکە بیخۆی؟ کاردۆ کڵۆی خۆشترە ڕیشەی خۆمان خۆشترە ی کوێستانێ ئەوەی بەس کوێستانێ ئا ی کوێستانێ ئەوەی خۆشە بەرزە بە ئەوە خۆش ئاویان ئا خۆشە تامی خۆشترە. باشە دی ئێوە دەچن بۆ کنگرو ئەوانە چونە؟ بەخوای من نەچووم مراد نەچووی مراد چووە بەسە من نەچووم نا ئەتۆ وەڵا دوورە. ئەتۆ چی کاک مرادی؟ خێزانی خێزانتە؟ بەڵێ بەڵێ. ئامۆزای. ئامۆزانە باشە باشە شتێکی باشە هەم ئامۆزان هەم خێزانیشتە ئێ باشە ئینشاءاللە ئینشاءاللە پێکەوە پیر دەبن تەندروست باش دەبن. جاگا پیر بین بە کەڵکی شتێک ئاخر نا پیر بن چێژی زیاترە. ئەو قسەم پێ خۆش نەبوو ئاخر وەڵا ئەو قسەم بەدڵی نەبوو. بینەرانی بەڕێزان قسەی چاک دەکەی کابرا پێی ناخۆشە ئێمە دەڵم نا خوشکم تێدەگا خوشکم تێدەگا سەلامەت بێ خوایە عەمرەکەت ئەوە ئەوڕۆ هەر زانی چۆنە کاک براد ئەوڕۆ کێشەی لەگەڵ من هەیە جا گوێت لێ بێ ئەوە مزڵیشن هۆ تا لە هۆیە لە خوارێ مزڵەکە. کەپرنێ باچینە سوێ کەپرنێ. ئارە وەڵا کەپرنێ دەچینە سوێشی ئێ بینەرانی بەڕێز و خۆشەویست بچینە سوێی نیوڕۆژ یانی میوانی سەردانی خوشکێ بکەین. خۆ بن. نا ئەتۆ بەڕێزی سەلامەت بێ کاک مرادی خوایە سەر بەڕێزە لە بەڵام قوربان. ئەوڕۆ من لەگە کاک مرادی تۆزێک کێشەم هەیە ئەلەوێ بەهانەی پێ دەگرتم دەیگوت تۆ مراد نا جار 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 شۆر دەکات مراد شۆرچی دەکات ئا، ئا، شۆر دەکات شۆر دەکات لێی دەبار بگرە داوای نا نا لێبوردنم نا هەیە. نا کاک مراد برا گەورەیە سەلامەت برای بێ. بەڕێزە خوایە. نا نا خۆ هەندێ سەلامەت جاریش بێ. خوایە. ئەزانی چۆن هەندێ جار قسەی خۆشی تێدەکەوێ ئا وەڵا ڕاستە. ئیدی خۆ نییە خۆ با- ناکرێت بارێ وەڵا. نا ئینشاڵا خۆی هەر وایە دەڵێ پیر و خەڕۆ دەبن پێکەوە سەلامەت یعنی بی تەمەنتان یاخوا. درێژ دەبێ و هەمیشە پێکەوە دەبن سەلامەت ئێ، بی یاخوا زۆر باشە عەمرەکەت درێژ بێ. ئێ، لەگەڵ کەنگر خواردنی ئەو بابەتانە چۆنن وەڵا باشین بەخوا لەخوای خۆشە. بەزەد بێ خۆشن ئەرێ وەڵا خۆشە. ئەرێ وەڵا. باشە کەنگر ئێوە چۆن ئامادەی دەکەن با سێ چوار جۆری هەیە کەنگر کەباب. کەنگر کەباب ئەدی بە ڕۆن و پیوازی. بە ڕۆنی پیوازیش. کەنگر و ماست. کەنگر و ماست. ئا. ئەو کەنگر و ماستە چۆن کەنگر و ئامادە دەکەن؟ ساوار. کەنگر و ساوار خۆشە ئەوم خواردووە. کەنگر بە شلەی. وەڵای بە کەنگر بە شلەی. شلەش ئا. ئا بە هەیە شلەش. حەزی لێیە بە کەنگر بە شلەش هەیە. ئا. بینەرانی بەڕێز خۆشەویست. کەنگر بە شلەشەیە وەکو چۆن فاسۆلیا و پەتاتە و پولەکەوانە ئەویش ئەویش بە شلەش لێ دەنەرێ. ئێوە بۆ خۆتان دەیخۆن وەنیە؟ ئارە وەڵا بە هەموو جۆرێک دەیخۆین. کاک برات دەیخوا؟ ئارە وەڵا. باشە با ئەمر پرسیارێکت لێ بکەم. فەرموو. بەس بەڵێ کاک مرادم بەرەو ڕووە. نا نا کێشەت نەبێ. ڕاستگۆیانە. ئا کێشەت نییە. کاک مراد بۆ مەسەلەی خواردن و ئەوانە ئەرکی قورس نییە؟ نا وەڵا. نا وەڵا بە یەک قاپ ماستی دابین دەبێ. ئەوە مهیمە. ئارە وەڵا. بەڕاستی ئەوە یەکێکە لە هەرە سیفاتە باش و تایبەتمەندیەکانی پیاو. زۆر سەلامەتە. زۆر باش یانی کێشەی نییە. نەوەڵا لە خوای بەزیاد بێ منداڵن هەنا منداڵەکان تۆزێک بە ناز و نوزن بەس مرات نا. ئەی نا منداڵەکان نا بەڵام کاک برات. نا وەڵا من ئێستا بۆ خۆمان لێرەین هەر شتێکی خوای بە نسیبی کرد دەخۆین. بەدڵمە. ئارە ئەوەیان زۆر بەدڵە. ئارە وەڵا شتێکی بێ ئەوەیان کێشە زۆر بەدڵە. نییە. نا زانی چۆنە خوشکی بەڕێز بینەرانی بەڕێز و خۆشەویست من پێم وایە پیاو بە قەناعەت بێ زۆر مهیمە وە چاوی لەوەی بێ بزانێ خێزانەکەی خوشکەکەی لە ماڵەوە ماندوو دەبێ ئەرکێک دەکێشێ کەواتە زۆر گرینگە ئێمە شوکر بین قەناعەتمان هەبێ ئەوەی کە هاتە سەر سفرەی بڵێین لە خوای بەزیاد بێ و بیخۆین. نا زانی وەڵا لە چۆنە خوای ئینسان بەزیاد بێ کێشەی نییە بۆ خواردنێ. ئینسان لە دنیادا کە ئێستا بڵێن ئەو پێڕەو گەنجانە هیچیان گرانیان نەدیوە ڕاستە. ئەو گرانیە کە ئێمە دیتومانە لەو کاتی لە. لەو گرانێک کە تووشی بووین و هیچ شتێکمان نەبوو جارە بۆ هەندان بێ بەس بۆ وشکی دەخوا هیچمان نەبوو هەیە لەوانەیە کابرا ئێستا بڵێن زۆر ئاشەوانەکان دەگێڕنەوە برادەرم هەیە ئاشەوان بۆ دەگوت تۆ گەسکی هیناوە لێ کردووە یان جۆی هیناوە لێ کردووە کاکە وڵا هیچ نەبووە بەڵام ئێستا کابرا نە بە برنج برنج باعی ناخوا ڕۆنی باعی ناخوا نازانم چ ناخوا فازۆلای نا خور وڵا حەیبە بۆ شتان ئینسان دەبێ ئینسان دەبێ شوکر بێ وڵا نان بەس نانە وشکەکە نەبێ نان بەس نان وشکەکە نەبێ دەبێ بڵێ خوا لێت بەس زیاد بێ بەخوا ڕاستە ئێمە دەردە لەگەڵتدام کوێرەوەرێک کرد هاوڕاتم. حەیبە لە دنیا بەڵام ئێستا بڵێن ئەو گەنجانە نەیاندیتووە لەوانەیە بە زۆر خواردنی قایل نەبن. وەڵا لەوەیە ئەو گەنجانە وایان نەبین نەتبینیبێ کە بە دوای دەڕاسی دەکەون ئەوەیان کۆ بە دەکردەوە. قورعان ڕۆژێ چووم بە دوای دەڕاسێک بە قەدەر ئەو کتێم قڕ نەکردۆتەوە ڕۆژێ لە دوو دەڕاسێ گەڕاوم. ئەرێ خوا ئەگەر لێ لە بارە تا وارێ جارەوە بەقەدەر ئەو کتێم قڕ نەکردێتەوە هاتووم ئەگەر پڕێژم بکرێتەوە دڵم زۆر خۆش بوو وتم مەتاع بە دوو سێ ڕۆژان لەوانەیە شتێک پەیدا بکەم. کیلۆی گەر کیلۆی ئاردم بە 12 دینارم کڕیوە وایە 10 کیلۆم ئارد کڕیوە بە 120 دیناری. وا ڕاستە کەواتە ئەو قسانەی بەڕێزت ئەوەمان پێ دەڵێ دەبێ گەنجانی ئێستا کە ئەو ئەرکە قورسەیان نەبینیوە دەبێت شوکر بن ئەوەی کە هاتە سەر سەر خوانەکەی. نەک هەر گەنجەکان وەڵا نەک هەر گەنجەکان لەو پێڕە ئێستامیش هەموومان باعید بۆ دێ بڵێن ئا باعید کابرا لە ئاردەکەم نانی لێ نا باشە مەتەوە خێزانم هەیە بۆ دێ با چەند ساڵە ئاردەکەی وەردەگرن با ئاردی من لە باعیە وەرم گرتووە نانی لێ هاتووە ئەی بۆی خەڵکی لێ نابوو ئێمە لێ دێ مەسەلە چیە وەڵا قسەکەت کابان جوانە. دەور دەبینێ کابان دەور دەبینێ کابان وایە. دەور دەبینێ کابان دەور ببینی نەزانین لێ بکاتە هەویر بەخوای بەخوای نانی لێ نا. بەخوای کاک مراد کا کابان نەک هەر بۆ ناکردنێ بکا بزانێ مەقسەد ئاردەکەی لێ نایە بۆ هەموو شتێک بەخوا. کابان ڕۆڵی خۆی هەیە. بەخوا هەتا ئێستا باعیمان بۆ دێ یەک شیش نافرۆشینەوە با بڕزی دە ژوورێکدا دەیدەم بە مەڕدارێکی دەیدەم بە ماڵ ماڵاتێکی با ماڵاتەکە بیخوا بە با لە ژوورێکدا بڕزی نایفرۆشم با هەر لێی بێ قەناعەتە ئەوە زۆر گرینگە ئەرێ بەخوا ئەوە زۆر گرینگە قەت نایفرۆشم نە قەت بە عیادی خۆ بەردەم بۆ بلۆ بە وەری دەگرم نا ئەوە زانین چۆنە ئەوە قەناعەتە مرۆڤ دەبێ شوکر بێ بەڕاستی ئایجا لە خوا بەس مرۆڤ دەبێ ئەو ڕابردووی لەبیر نەچێتەوە کە تووشی چەند ئەو دەرد و دەردەسەری و ناخۆشی و کوێرەوەری و کوێرەوەریە ناڕەحەتی بووە بەڵام منداڵەکەشم بەخوا زۆر بە نابینم قەناعەتن کوڕ ئەوە بووکن گرینگە هەنە زۆر بە دەی قەناعەتن لە خوای سوپاس بەزیاد بۆ بێ لە خوای خوای بەزیاد نا بێ واللە لە خوا قەناعەت بەزیاد گرینگە چاک بۆ مرۆڤ چاکنە ڕێک و لەو پێک خوای بەزیاد بێ نا ئینشاڵڵا سوپاس بۆ خوای زۆر بە قەناعەتن هەموویان. زۆر چاکە گرینگە بەڕاستی قسەکانتان زۆر جوانە سەلامەت هاوڕای بێ قسەکانتانم خوایە. گرینگە ئێمە بزانین چۆن پەیدا دەکرێ و چۆن چۆنی سەرف دەکەیەوە چۆن دەخورێ چۆن سەرف چۆنی دەکرێ سەرف وایە دەکەی. بەرێ ئەوە گرینگە وەڵڵا، قەناعەت بەرێ زۆر وەڵڵا. مهمە. لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاڕان و جەستەمە ئەگیرسێم بۆی هەرواکم لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاڕان و جەستەمە ئەگیرسێم بۆی هەرواکم. ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چا جۆگالەی بن کە چەند بەنازونیانن ڕەزوو باقی کوشت و کاڵی ئاوێنەی خۆشی ژیانن قوربانی چاپ جۆگالەی بن کە چەند بەنازونیانن. لەگەڵ نازدار حەیرانێ دادەنیشتین سەماوەرەکەی لێ تێداوین چای لێ دەخۆینەوە دوو قۆڵی بە ئیسراحەت دادەنیشین هەتا لێ وەڕە دەبین دوای کە وەڕە بووین دوای شەکەی بەردەوام دەبینەوە ئەو دار دەڕۆین بۆ خۆمان پاڵ دەدەینەوە بە ئیسراحەت دەڕۆین. لە بن کەپرەکەی لێی پاڵ دەدەینەوە. سەماوەرەکە شتۆ پیرێژن. بینەرانی بەڕێز و خۆشەویست دیارە وەکو باسمان کرد هەرەوەز بوو ئێستا کاتی پشووە و کاتی ئەوەیە کە نان بخۆن و دواتر سەرقاڵی ئیشەکەیان دەبنەوە من لە نزیکەوە سڵاو لەو خوشکە بەڕێزانە دەکەم سڵاوتان لێبێ سلام علیکم ئەحواڵتان چۆنە باشن پێم بڵێم زانم چیتان بۆ ئەو مەڵەغانچیانە ئامادە کردووە گۆشت و برنج و شلە گۆشت و برنج و شلە شلەکەی چییە؟ ئەڵی فاسۆلیایە و شۆربای گۆشتیە شلەکە فاسۆلیایە شۆربا دەکرێت بیبینین زۆر چاکە ئەوەیان ئەوەشیان گۆشتەکەی وەنیە ئاتخوا با ببینیم زان ئێوە گۆشتەکەی نامەبەستم ئانا ئێوە چۆن ئەو گۆشتە ئامادە دەکەن وابزانم ڕەنگی تۆزێ زەردە لەوەیە دا و دەرمانیش بەکار بێن وەنیە تۆزێکی تێ دەکەن بۆ تامەکەی بەگشتی هەر ئەوە ئامادەی دەکەن ئێوە یان بەجارە بەجارە زیاد وڵا زۆری تێ دەکەین زۆری تێ دەکەن ئەی برینجەکە ئەو برینجەش لێرە ئێوە زۆر گرنگی بە برینج دەدەن واتە بڵین کەسەکانتان برینج خۆرن یان ئارە وەڵا برینج خۆرن؟ ئارە وەڵا بەس برنج خۆرن. ئا ئەو برینجە وابزانم هەموو خواردنەکە بە ئاگری دارانەوە نیە؟ ئارە وەڵا بە ئاگری داران لێدەنێ بە غاز لێدەنێ. باشە پێم بڵێ جیاوازی ئاگری داران و غاز چیە؟ دەکرێ پێمان بڵێی؟ بڵێن بۆ ئامادەکردنەکەی؟ بۆ خۆشیە برنجی ئاوری خۆشترە. ئاگری داران خۆشترە. ئا ئی داران بەڵام کی دیکە بە سانیترە. ئەو خێراترە. ئارەوەڵا خۆشترە و ئەزیەتی پێوە نابەی و. بەڵام ئەوەی غازەکەی خێراترە بەڵام لەوەیە تامیۆ نیە. تامیۆکی داران نابێ. بەی داران لەسەر خۆترە. زۆر چاکە دەستان خۆش بێ هەمیشە سەرکەوت و سەرفراز بن. بینەرانی بەڕێز خۆشەویست دیارە ئەف دانیش دانیش هەڵمەسن تکا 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 دەکەم بەڕێزن ماندوو بوونە ئێوە کاکە ئێوە زۆر ماندوو بوونە سلام علیکم کاک مراد بەخێر بێی. بابی توش بەخێرێ. باسی بەڕێزی کاک براد کاک براد وابزانم دەستان بە خواردنەکە کردووە پێم بڵێ تامی چۆنە یعنی ڕاست و ڕەوان تامی هەردوو ئاسمان خۆش چۆن خۆشە ئەی چۆن خۆش باشە پێم وایە خواردن ئەگە زیاتر ماندوو بی خۆشترە وایە خۆشترە وایە هۆکارەکەی چیە مەسەلەوەی ماندوو بوو یان ماندوو دەبی زگت خاڵی دەبێتەوە وایە وەڵا وەک وانێکی دەڕاستەی هەر هەڵدەسوڕێ بۆ لاولا وەک هەباشەیە وەک عەباشەیە زۆر وەڵا جا زیاتر خواردنەکەی دەخۆی خۆش زۆر چاکە تەندروست خواردنیش باش بە ان شاء الله هەرەوەزی خۆشترە بە نا خواردن بە هەرەوەزی خۆشترە و لە دەرەوەش ئێستا وەگەر لە ژوورەوە بایە برا گەورە نیە لە دەرێ زۆری بەتامە زۆر یعنی یعنی دەلێن پیرێژنێ گوتوێتی خواردنێ بە کەمان ئیشێ بە زۆران. خواردنی بە کەمان. ئیشێ بە زۆران. ئا بینەرانی بەڕێز دەڵێ خواردنی بە کەمان ئیشی بە زۆران. جوانە. بەڵام وەڵا بە عەکسەوە بووە. بۆ؟ کورە خواردنیش بە زۆرانەوە خۆشە. بە زۆرانەوە کورە خۆشە. وەڵا بە تەنیا بەس خۆران دەخورێ. بەس خواردنەکە ئێستا لەو کەشەی تایبەتە لەوەی کە لە ژوورێ بێ. ئێ وا وەنیە؟ تایبەتە وەڵا تایبەتە. زۆر چاکە با زیاتر لە کاتت نەگرم. فەرموو. بەیانیانی وەکو باش لێی دەڕژێ شەونم و کەوسەر کارێزێکی سەد جار دێنێ بڕوانن لە خەندەی کەوسەر شاخ و دۆڵی دەشت و سارای نادەم بە هەزار شاری جوان نانی گەرم و شیر و ماسی خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان خۆزگا دەخۆی بۆ سفرە و خوان بە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیاغان و جەستەمە ئەگیرسێن بۆی هەرواکم. بینەرانی بەڕێز و خۆشەویست لە نزیکەوە گفتوگۆ لەگەڵ ئەم پورەیە دەکەین بزانین پورم سەرقاڵی چییە لەگەڵمان بن. پورێ سەلام عەلەیکوم ڕوخسەتێ بینە ژوورێ. ئەها زۆر سوپاست دەکەین ئەحواڵت چۆنە پورێ؟ سەلامەت بی تو چۆنی باشی تەندروستی چۆنە؟ سەلامەت بی تو چۆنی باشی یاخوا باشی باش بی سەلامەت پورێ بی گیان سوپاست سەلامەت دەکەم بی یاخوا. پورێ بینیم سەرقاڵی کارکردنی ئەرێ سەرقاڵی وەڵا ئەوە بژارێ دەکەم کاکە. بژارێ دەکەی؟ بەڵێ. ئەها باشە ئەوە لە کەیەوە ئەو بژارەی دەکەی؟ وەڵا لە بەیانی وەرە. لە بەیانیەوە. ئەرێ وەڵا. ئەوە چی و چیە دەکرێ پێمان بڵێی بزانین؟ ئەوە تورە ئەوە و. تورە وایە ئەی ئەوەی پێش پێش خۆت؟ ئەوەش کەوەرە و. کەوەرە ئێ ئەوەشیان ئەوەش. کەرەوزە؟ کەرەوەزە و. ئەی ئەوەیان؟ ئەوە سڵقە و. ئەوە سڵقە ئەها ئەها ئەدی ئەوە ئەوەشیان ئەوە پیازە وایە؟ ئەوەش پیوازە و. ئەوەش پیوازە زۆر چاکە باشە پورێ پێم بڵێ بەڵێ. زیاتر لە سەوزە حەزت بە کامیانە؟ وەڵا هەموو خۆشە سەوزە. زیاتر زیاتر. هەر هەموو خۆشە هەموو. هەمووی. تێکڕای. ئا زۆر باشە ئەی تور ئەو تورە. ئەو تورە بنی دەکا و عەیب نەبێ ناسکە و. ناسکە. بەڵێ. گەڵاکەی زۆر زۆر خۆشە بەسوودە بەسوودە وایە؟ ئەوەڵڵا وە وەکو ئەمن بیستومە دەڵێن گەڵاکەی زۆر زۆر سوودی هەیە. ئەرێ وەڵڵا. ئاها باشە پورێ پێم بڵێ لەگەڵ ئەو توەی جەوت چۆنە؟ وەڵا ئەو توە گاتوو خۆشە. گاتووە وایە؟ بەڵێ بەڵێ. زۆری ماوە جارێ لێرە درەنگ پێ دەگا وایە بە وەڵا حوکمی ئەوەی ماوی ساردە. ئەلحەم ماویەتی. ئا بەس لە شاری وردە وردە پێ دەگا لەبەرئەوەی جەوەکەی گەرمە ئەرێ کەشەکەی. وەڵا لەوێ جەوەکەی خۆشە بەس ئێرە سەرما ساردە وەڵا. زۆر چاکە باشە پورێ بۆ مەسەلی ئەو خواردنە کوردەواریەکان ئەوانەی کە لە قەدیم هەبوون زیاتر حەزت لە چ بوو چت زیاتر ئامادە دەکرد؟ وەڵاهی من بە کەمی ئامادە کردوە. بە کەمی؟ چم هەبوون و بۆ خۆی. ئاوان نا مەبەستم هێستا ساوار و ماش و ترخێنە و دۆ ڕۆن و دۆ کەشک و دۆ کوڵی و ئەوانە لێرە ئێستا ماون خەڵک دەیانخوا؟ ئەوی حەیوانی هەبن بەڵێ. ئەوەی حەیوانی هەبێ. بەڵێ ئەوی حەیوانی هەبن ئەوی حەیوانیشی نەبن نییە. ئەدی پورێ شتێکیکە لەگەڵ قوڕاوی بەینت چۆنە خواردنی قوڕاوی؟ وەڵاهی خۆشە قوڕاویش. قوڕاو خۆشە. ئەرێ وەڵا. قوڕاو زیاتر گۆشتەکەی چ بێ خۆشە؟ وەڵاهی ماڵاتی و مریشکی خۆش نیە بەسی ماڵاتی خۆشە. ئا یانی ماڵاتی گچکە. بەڵێ. ئەها زۆر چاک. باشە لێرە بە تەنیای لە ماڵەوە پورێ دەبینم هەر تۆ دەبینم لێرە کەسی ترت لەگەڵدایە؟ وەڵاهی عەیب نەبێ کچانم مێرد کردوە و بەسە بەخۆشی ان شاء اللە. سەلامەت بی ئەمیش بە تەنیا مام. ئەدی کوڕت نینە؟ کوڕێکم هەیە لە ژاراوێ ماوە. لە ژاراوەیە. بەڵێ. دەی ئینشاڵا کوڕ و کچەکانت تەمەن درێژ دەبن. سەلامەت تەندروست باش دەبن. سەلامەت بی ئا سەلامەت ئەو بی. گوڵانەش ڕوخسەتەیە گوڵەکی لێ بکەینەوە؟ کوڕە وەڵڵا هەمان لێوە کەن. بۆنیشیان لێ نا بەس گوڵە ئا باخە هەر جوان. جوانە هەر جوانە بۆ جوانی وەنیە؟ پورێ زۆر سوپاست دەکەین بۆ گوڵەکەت. ئێمەش ئەو گوڵە بە ناوی بەڕێزتەوە پێشکەش دەکەین بە بینەرانی بەڕێز و خۆشەویستی بەرنامەی گوندەکەم پەندێک هەیە دەڵێ ئەگەر گوڵ نیت دڕکیش مەبە ئەوەش بۆ ئێوە. بینەرانی بەڕێز خۆشەویست لە نزیکەوە چاومان دەکەوێت بە ئەنجومەنی گوندی دوبێ کاک خدر پێم وایە کاک خدر ئەوڕۆ لە جووتیش بووە ماندووش بووە بەڵام ئێمە زۆر ماندووی ناکەین هەندێک پرسیاری لێ دەکەین سەبارەت بە گوندەکە لەگەڵمان بن. سلام علیکم ئەحواڵت چۆنە باشی کاک خدر باشی تەندروستی چۆنە وەڵا باشم خۆش بی یاڕەبی سپاس دەکەم بەخێر بێیەوە سلام یاڕەبی خۆش بی یاخوا پێم وایە لە شوێنێش بووی وایە وەڵا لە لە شوێنێ بوویان شیوەڕەزێ بووم لە شیوەڕەزێ بووی ئەرێ وەڵا ئا ئەی ئەوڕۆ جووتت کردووە بەڵێ ئەرێ وەڵا عەندەکەمەوە لە جووتی بووم ئا دە بەخێر خۆش بێیەوە بی یاڕەبی سپاس سەرچاو مۆشار بەخێر بێن سەرچاوەکەم زۆر بۆ گوندە سپاس جوانەکەی ئێمە بەڕێزی بەخێر بێن یاخوا کاک خدر دەمەوێ سەبارەت بە گوندەکە بەڵێ هەندێ پرسیار لێ بکەم فەرموو ببورە لە کاتیشت نا دەگرین نا کێشە نییە یا بەڕێزی دیە فەرموو پێمان بڵێ سەرەتا ناوی گوندی دووبێ لە چیەوە هاتووە؟ گوندی دووبێ سەرەتاکەی کە وەختی خۆ بلێم کە لە قەدیم دەگێڕنەوە دووبێ دوو بای لێ دێن دوو با. ئا دوو با. دوو با ئا بای ئیچواتی پێ دەلێن بە ڕەشەبای گەورەش کە لەوەرا دەلێن دوو با بۆتە دووبێ. بۆتە بۆتە دووبێ. ئەرێ وەڵا. ئا زۆر باشە. زیاتر چەند ماڵە گوندەکە؟ وەڵا قوربان 41 ماڵە. 41 مانگ. بەڵێ. بە وەرزەکان دەگۆڕێت زۆری و کەمی؟ نەوەڵا یەعنی بلێم بڵای بلێ سابتە یان سابتە بلێم بەوجە بەرەو زیاد بوونە. بەرەو زیاد بوونە. ئا. نا مەبەستم ئەوەیە هەیە بۆ نموونە لە دەشتە وەرزی قەڵازێ و هاوینەوە بێتەوە دێتەوە ئا؟ نا ئەوە نییە. باشە زۆر چاکە. لێرە زیاتر خەڵکەکە بە چیەوە سەرقاڵە؟ وەڵاهی بە زۆری بە کاری کشتوکاڵیەوە خەریکە. کشتوکاڵ. فەلاحەتی وەکوو گەنم و جۆ و باقی دیکەش خەیار و تەماتە و شتی وا دەکەن. ئا دە باشە لێرە زەوی بەراو و دێم و ئەوانەی کامی زیاترە؟ وەڵا لێرە شەرت بێ جا هەردوو لا یەعنی باوەڕت بێ هەردوو لا بەرامبەرە. بەرامبەرە. ئەرێ وەڵا. هەم بەراوی هەم هەم دێمیشێ. بەراویشێ بەڵێ بەڵام دێمیشێ. بەراوەکەشی زۆرترە لە وەنێکەی. ئا زۆر چاکە. ئەرێ وەڵا. با بینەوە بەڵێ. سەبارەت بە مەسەلەی هەبوونی بنکەی تەندروستی لێرە بنکەی تەندروستیمان هەیە؟ بەڵێ بنکەی تەندروستیمان هەیە بەڵام بنکە بە حوکمی ئەوەی کە حکومەت دەرێ فەقیرم بنکە لە عەن داخراوە. بۆ بنکە داخراوە؟ وەڵڵاهی دەرێ دەرمانم پێ دابین نابێ دەرێ کارمەند نیم بۆ وێرا زۆریشم داوا کرد ئەنی دەوان ساڵاندا ئافرەتێکیش هات ماوەیەکی زۆر لێرە بۆ دوای کاکە عیلاجشم نادەنێ وەڵا وازی لێ نەم دایخستەوە. یەعنی باشە کاک خدر مادام دەڵێی داخراوە بەر با بینێرێ بەڵێ. مادام دەڵێی داخراوە باشە ئی خوا نەخواستە خەڵکەکە تووشی حاڵەتێک دەبێ شتێک دەبێ یانی دەبێ بە بەقورعان پەلە بچنە قەڵادزێ؟ کاکە دەی بچنە قەڵادزێ سونێش بە حیسابی خۆ داوان کردووە بە هەموو ئەنجومەنەکان کە بکرێتە مەڵبەند مەڵبەند بە بەڵام وەک هەموویان بە هەمان ئا بەڵام وەکو پێویش ئەویش حیلاجشی نادەنێ دکتۆرەکە دێ هەفتەی دوو ڕۆژ سێ ڕۆژان دێ دەشتەوە دە ئەوی باشە تا نیوڕۆ لەوێ دەشتەوە. زۆر چاکە ئەمە لێرەوە بەڵێ. ڕای دەگەینی بۆ لایەنی پەیوەندیدار بەڵێ. هیوادارین هەر بۆ ناوچەکە هەر مەڵبەندێکی تەندروستی هەبێ وەڵا گرینگە بەڕاستی وایە؟ زۆر زەرورە بەڕاستی زۆر زەرورە. ئەرێ وەڵا چونکە ئێستا بلێم هەر گوندی من نیە ئەوە سونێیە ئەوە ئاڵی ڕەشە ئەوە وایە. زێوکەیە یەعنی پردە بەردین و بەر قسڵ و هەموویان شێنی و هەموو دێنەوە وێ. ئا زۆر چاکە باشە ئێ کاک خدر لە گوندی دوبێ بەڵێ. ئێ عەشیرەت وەکوو عەشیرەت چینە؟ بڵباس. بڵباسن. شێنیی بەڵام دەکا بڵباس. بڵباس ئا بەڵێ. باشە کاک خدر ئێوە بەڵێ. وەکوو ئێ ئەنجومەن بەڵێ. یان وەکو بڵێین موختار یان ئەنجومەن وا وا. لێرە هەندێ جار کێشە دروست دەبێ. بەڵێ. ئێوە بابەتەکان چۆن چارەسەر دەکەن؟ ئەمە. بڵێ وەکو دانیشتنی پیاوە ماقول و ئەوانە چونکە زۆر جار هەیە کێشە دروست دەبێ. عادەتەن لا دەیگەیەننە بەڵێ. عادەتەن لادێ قسەش دەکەی عادەتەن لادێ کێشە و مەشاکیلی زۆرە. بەڵێ. جا بە حوکمی ئەوەی کە مە سنوورن دەگەڵ سونی پێکەوەیە بەڵێ ڕاست. دەگەڵ شیوەڕزێن پێکەوەیە یانی جا هەیە بلیم کابرا زەڕێ دەکا یا هەیە مەڕی دەشتا مڵکی وان یان هەیە مەڕ دەچێت ئاو. ئەم مەڕحەوە شتانە یان کابرا بلیم گەنم و شتی کردووە یان بێسانی کردووە ماڵای دەشتەوێ کێشە مەشاکیل زۆر دەبی یانی دەگەڵ بە زۆری تەڕەف ئەم دەگریتەوە کابرا وایە تەلەفۆن بۆم بۆ دەگا تۆ دێ وایە. فلانە کەس ئەوە فلانە کەس زەڕ کردم یان فلانە کەس قسەی ناجوانم پێ دەلی ئەنجا ئەم بلفتەکە خۆش و بەوانێکی جوان دەگەڵی دادەنیشین و کێشەکەی بۆی حەل ڕوون دەکەین چارەسەر دەکەنەوە. دەکەین بەڵێ چارەسەری دەکەین زۆربەی کێشەکان ئاوا چارەسەر دەکەین. زۆر باشە باش زۆر چاکە لێرە تو بۆ خۆت بەدەر لەوەی کە چۆن دەڵێی سەرقاڵی جووتکردنی بەڵێ باشە لێرە ئێستا ماوە جووت بە گا جووتی؟ ئێستا نەماوە ئێستا نەماوە لە شوێنیە ماوە لە ئێستا لە شوێنێ هەیە لە شوێنیە کوڕێکە نێوی کاک نەبەزە ئەو گاجووتی ماون بە گاجووتان جووتی خۆ دەکات دەنا نەماوە ئێستا سەردەمی نەوەتەکان 93 و چوار و پێنج وتا پیاڵەتەدا گرانی بوو خەڵک دەیکرد بە گوێ درێژ و بەو شتانە. زۆر چاک باشە تۆ بەدەر لەوەی سەرقاڵی مەسەلەی کوشتوکاڵ و ئەوانەی چیت هەیە؟ وەکو چی؟ بەمە وەک وەکو میوە یانی. ئا وەڵای جا وەتا قەیسی و هەڵوچە و. قەیسی و هەڵوچە و. ئەو شتانەم لێ مەڵای گوێزە و هەنجیرە و. باشە هەنجیر و گوێز. بەڵێ. لێرە زیاتر گرنگی پێ دەدرێ زۆر. بەڵێ. وایە؟ ئێستا خەڵک ڕووی بە زۆری دە باخ هەنجیران کردووە. لە باخ هەنج بۆیە من شۆ پرسیارم کرد. ئەرێ وەڵا. زۆر گرنگی بە هەنجیر بە هەنجیر بەڵێ ئەرێ وەڵا. ئەی لێرە مەسەلەی خەیار و تەماتە و بامیە ئەوانەش؟ ئەوە زۆر دەکری. ئەوە زۆر دەکری. بە زۆری لێرە بامیە کەم دەکری بەڵام بە زۆری خەیار لێرە خەڵکی ئێرە بلێم ئی دووبێیە ئی سونێیە شێنیە بە زۆری ئێستا ئەمری داوەتە خەیاران. کاک مراد باسی کرد وتی خەیار زۆر گرنگی پێ ئەرێ وەڵا لێرە ئا خەیارەکەشی بەنێوبانگە هەم ئی بەنێوبانگە. دووبێیە هەم ئی سونێیە هەم ئی شێنیە. یەعنی ڕەواجی زۆرە. ڕووکاڵی چەپوک و جوان پیری چەشنی ئەڵماس ڕوخسارت یە دنیا رەزوی شیری دەبارێ لە کار و فەرمایە دەنگی شمشایە و بلوێری شوایان مەڕ و ماڵات و سۆزی شوان گوندەکەمایان لەکەی دڵایە هاواری ژیان کردنە یەک ساتی سایە تەمەن گەشە میحرابی سوژدە بردنە گوندەکەمایان لەکەی دڵە هاواری ژیان. کردنا هاواری ژیان کردنا. مامۆستای بەڕێز ئەو کاتت باش. ئەو کاتت باش بەخێر بێی. باشی زۆر سپاس. بینیم پێش ئەوەی بێم خۆتان کۆکرد بۆ دەڕۆیشتن دەکرێت پێم بڵێی مەسەلە چیە؟ سەرەتا بە ناوی ئیدارە و مامۆستایانی قوتابخانەکەمان بەخێرهاتنی بەرنامەی گوندەکەم دەکەم کەناڵی بەڕێزتان خۆشحاڵین کە ئەوڕۆ هاتوون بۆ گوندەکەی ئێمە گوندی دوبێ وەڵا ئێمە ئەوڕۆ دوایین ڕۆژی تاقیکردنەوەکانی دوایین ڕۆژ بوو. وەرزی کۆتایی ساڵە کە ئەمڕۆ دوایین تاقیکردنەوە بوو کۆتایی پێهات و دوای ئەوەی کە وردبینی و هەموو شتێک کرا و کۆتاییمان بە وەرزی یەکەمی خولی یەکەم هێنا. واتە خۆتان ئامادە کرد بوو بڕۆنەوە؟ بەڵێ ئامادەکاری ئەومان دەکرد کە بڕۆینەوە و بۆ ئەوەی کە ئەنجام دەرچوو ئەوجار قۆناغی دیکەش مەسەلەن خولی دووەم دەست پێ دەکاتەوە ئەوجار ئامادەکاری بۆ هەندێک شتی دیکە باشە زۆر چاکە زۆر چاکە هەمیشە سەرکەوتوو بن. سپاس دەکەم. لێرە چەند مامۆستاتان هەیە؟ ئێمە هەشت مامۆستاین بەمنەوە کە بەڕێوەبەرم هەشت مامۆستاین یەک مامۆستا میلاک ئەوانی دیکە هەمووی مامۆستای وانەبێژن. باشە ئەو مامۆستا بەڕێزانە وابزانم ئەوە یەک دوو سێ چوار ئەوە پێنج مامۆستا بەڵێ لێرە ئەوە بەڵێ نیە؟ بەس یەکێکیان ئەوڕۆ نەخۆش بوو نەیتوانی بێت دەنا تەندروست باش یەکیشیان بێ ماڵ لێرەوە ئێستا ئامادە نیە ان ئەوە شاء اللە خوای ڕۆیشتۆتەوە گەورە شیفای بۆ دەنێرێ سپاس زۆر دەکەم چاکە سەلامەت بی. لێرە ڕێژەی مەسەلەی قوتابی بەڵێ. چەند قوتابیتان هەیە؟ 26 قوتابی تێکەڵاومان هەیە کە لە پۆلی یەکەوە هەتا پۆلی حەوتی لێ دەخوێنرێ و ساڵ هەر ساڵێک پۆلێکی بۆ زیاد دەکرێت مەسەلەن ئەمساڵ بەرنامەمان بەرنامەمان هەیە بۆ ساڵی خوێندنی 2023 24 ئیشاڵا پۆلی هەشتیش بکەینەوە لە قوتابخانەکەماندا چونکە ڕێژەی دەرچوون زۆر زۆر باشە مەسەلەن 90% 95 یعنی بەو شێوەیە ئێستا بۆ نمونە ئێستا بە پێ ئەنجامەی وەرمان گرتوتەوە لە هەموو قوتابخانەکە ئێمە دوو تەلەبە کەوتووە دوو تەلەبە لە 26 تەلەبەی زۆر چاکە باشە مامۆستایەکان ئەو مامۆستا بەڕێزانە خەڵکی کوێنە؟ زۆربەیان خەڵکی قەڵادزێن. زۆربەیان خەڵکی قەڵادزێنە. دە باشە بە هەر دوور بە دووری مامۆستای بەڕێز چۆنی؟ دەکرێ ناوی بەڕێز مامۆستا ئاکام. مامۆستا ئاکام کام وانە دەڵێیەوە؟ زانستە کۆمەڵایەتیەکان. زانستە کۆمەڵایەتیەکان. خۆشە چەند ساڵە لێرەی؟ وەڵا ئەوە نزیکەی پێنج ساڵە. پێنج ساڵە. بەڵێ ئەرێ. زۆر چاکە سەرکەوتوو بی. بەڕێزی کەشەکەی چۆنە؟ لە خوای بەزیاد بێت. کە مورتاح نەبووینایە پێنج ساڵ نەدەماینەوە. دە زۆر چاکە وە دیارە مورتاحن بۆی ماونەتەوە. لە خوا بەزیاد بێت. ئەی مامۆستای بەڕێز ناوی بەڕێزت؟ مامۆستا عەبدوڵا مامۆستای ئینگلیزی. مامۆستای عەبدوڵا مامۆستای ئینگلیزی. Hello teacher how are you? How are you? I am fine thank you and you? Okay. Welcome to my school. Oh thanks thanks. بەڵێ بەخێر بێن یاخوا مامۆستای خۆشحاڵین. بەڕێز بەڵێ. قوتابیەکان بۆ مەسەلەی ئینگلیزی چۆنن؟ وەڵا باشن لە خوای بەزیاد بێت. باشە. الحمدللە باشن یانی. دەی لە خوای بەزیاد بێت. گلەییمان لێ نینە. زۆر چاک. بەخێر بێن یاخوا. ئەو مامۆستا بەڕێزە ناوی بەڕێزت؟ بەڵێم بەڵێم قادر. مامۆستای بەڕێز مامۆستای زمانی کوردی. مامۆستای زمانی کوردی. بەڵێ. ئەوە ئەوە زۆر گرینگە بەڕاستی. شیرینە وا؟ ئەوە نا هەر زۆر شیرینە و زۆر بیستوومانە دەڵێن وەڵا زمانی کوردی ئاسانە بەڵام بە پێچەوانەوە زمانی قورس زۆر قورسە زمانی کوردی بەڵێ وایە؟ خۆی دەزانی بنچینەی زمانەکان زمانەکان لە ڕووی ئاستەوە بڵێین تقریبا هەمویان لە یەکەوە نزیکن بۆ ئاستی فێربوون بڵێن یەک ئەوەنە بەڵام لە ئاستی بۆ منە ڕستە سازی وشە سازی و زمانەکان گۆڕانکاری بەسەردا دێ و ئەوەیە دەناگرنا زمانەکان بۆ فێربوون تقریبا تا ئەندازەیەک ئەو خێزانانەی کە لە یەک نزیکن ئێستا بۆ منامە بۆ منە زمانی ئێمە لە خێزانی بۆ منە لە بڵێن سەر بە ڕەگەزە ئێرانیەکانە زمانی فارسی نزیکە بۆمە ئاسانترە وەک لە زمانەکانی دیکە ئەوە هۆکارەکەی ئەوەیە گەرنا زمانەکان یعنی زمانی قورس نییە لە ئەساسدا بڵێ ئەوە زۆر قورسە فێر مطلقاً ناتوانێت فێر ڕێزمانیەکەی بەڵێ ڕێزمانیەکەی لان ڕێزمانی وشە زمانەکە کە ڕێزمانیەکەی بۆ منە ئاسان بێ وشە سازیەکەی قورسە زمانەکە ڕێز ئەوەیە ئا جیاوازەکە لێرەدا دروست دەبێت سەرکەوتوو بی سەلامەت بی ئەی ئەو مامۆستا بەڕێزە مامۆستا ساوێن. مامۆستا ساوێن خوشکی بەڕێزی ئێ سپاس مامۆستای چی؟ سەلامەت مامۆستای زانستەکان. زانستەکان بەڵێ. ئەوەش هەر زۆر گرینگە بینەران یانی هەموویان گرینگن مامۆستا وایە هەمووی گرینگە سەرکەوتوو بی سەلامەت بی زۆر سپاس. وەرگرتنی قوتابیەکان چۆنە بۆ ئەو وانەیە؟ وەڵڵا باشە لە خوای بەزیاد بێت باشە بەڵێ. بە وابزانم بەڕێزت خەڵکی گوندەکەی وایە؟ بەڵێ. ئا چونکە ئەوە پرسیم پێش ئەوە گوتم دیارە بەڵێ. مامۆستا خەڵکی گوندەکەیە بەڵێ وابزانم هەر بەس تۆ خەڵکی خەڵکی ئەو گوندەی. وەڵایی مامۆستای کەش ئەویش خەڵکی ئێرەیە ئەویش لێرەیە ئەوەی مامۆستای کە کورد. مامۆستا باس کرد نەخۆشە. یەک دانەی ئێستا ئا زۆر لەگەڵمان چاکە بوو. سەرکەوتوو بن زۆر ئیشاڵڵا. سپاس سەلامەت. ئەو خوشکە بەڕێزە مامۆستا؟ من ناوم مامۆستا سنوور. مامۆستا سنوور؟ بەڵێ. ئا مامۆستا سنوور هەر لەسەر سنووریشن لێرە ها سنوورتان بۆ نییە؟ بەڵێ. مامۆستای زمانی عەرەبی. مامۆستای زمانی عەڕەبی. بەڵێ. مامۆستا زمانی عەڕەبی عەڕەبی. زمانی عەڕەبیش وەکوو باسمان کرد یانی بەڵێ. ئەوەی کە خەڵک قسەی پێ دەکا زلفەیی پێ دەڵێن لەگەڵ قەواعیدەکەی قورسە وایە؟ باشە گرینگە ئەوەی کە لە قەواعیدەکە فێر بێ گرینگیشە قسەی پێ بکات تا چەند فێر دەبێ مەبەستم ئەوەیە بۆ قسەکردن. نا وەڵایی فێر نابێ دەربڕینت باشتر دەبێ دەربڕینت باشتر دەبێ بەڵێ. زمانی قوتابیەکان بۆ مەسەلەی زمانی عەڕەبی چۆن قوتابیەکانی تۆ؟ زۆر باشن ئێرەکانە لەبەرئەوەی حوجرەشی لێیە بەڵێ بەڵێ دەچن. بۆ قورحان خوێن نوشتوە زۆر هەز دەکەم زۆر زۆر لە ڕێگای قورئانەکەوە بۆ ئەوەی دەچن سوود لە لە وانەکە دەبینن ڕێک بەڵێ زۆر چاکە بەڵێ ئەی قوتابیەکان تو ڕێژەی دەرچوونیان چۆن بوو لەناو الحمدللە لە خوای بەزیاد بێ لێرە کێشە و گیروگرفتی قوتابخانەکەتان هەیە؟ وەڵڵا گیروگرفتمان یەکجار زۆرە ئێ دەکرێ پێمان بڵێ بۆی سەرەتا بیناکە کاتی خۆی بە مەبەستی یانی بە تایبەت بۆ بینای قوتابخانە دروست نەکراوە کاتی خۆی لافاوێک هات ئەو بینا ئەلێرە بوو لافاوێک هات لە مەکتەبەکەیدا مەکتەبەکە دوای وەک قەرەبووکردنەوە بینایەکی ئاوا ناوەڵا هیچ هیچ کاتی دروستکراوە یان لە قەرەبووی لافاوەکە یعنی هیچ مواسەفاتێکی پەروەردەیتان یان ژوورەکانی زۆر چووکن ئاو دەست و حەما تەوالێتی وەک پێویست تێدا نیە مەسەلەن تاقیگەی تێدا نیە شوێنی مەخزەنی تێدا نیە زۆر شتی یعنی ساحەی نیە شورا نیە بۆ نمونە ئێستا ئێمە چۆل دەکەین دەڕۆینەوە مەسەل مەڕ و ماڵات مانگا ئەوە شتانە دێت ناتوانین مەسەلەن نەمامێکی بۆ بچەخێنین ئەوجار کەلوپەلیشمان زۆر کەمە کەلوپەلی مەسەلەن فێرکاری کەلوپەلی مەسەلەن لێرە مەسەلەن کارەبا ئەوجا کەلوپەلی ئەساسیشە لەویشدا کەم کەم کوڕمان زۆرە. مامۆستا پێم بڵێ ئەوە گۆڕەپانی قوتابخانەیە؟ گۆڕەپانی بەداخەوە بەڕاستی بەڕاست بەداخەوە بەڕاستی گۆڕەپانی قوتابخانەیە بەڕاستی کە هیچ کە شیاو نییە ئەنجێت لێ هیچ شیاو نییە کە شیاوی وەرزشکردن نییە بەداخەوە تەلەبەکانمان لێرە یاری دەکەن. باشە قوتابیەکانی ئێوە کاتی وانەی وەرزشیان دەبێ لێرە وەرزشیان پێ دەکەن؟ بەداخەوە ئەرەوەڵا ئەرەوەڵا هیچ دەسەڵاتمان نیە جوێ ئێرەش بەزەر تقریبا بە زۆر دروستمان کردو جوێ لە بە ئیمکانیەتی خۆمان ئێرەشیان نەبوو بەڕاستی ئێرەشیان نەبوو کە وەکو بیناکەمان نییە تەلەبەکانمان لە بینا و لە ژوور و کۆمەڵە شت بێبەشن لە ساحەکەش بەداخەوە بێبەشن لە وەرزشەکەش بێبەشن ئای بەڕاستی هیچ ژینگەیەکی پەروەردەیی نیە بەداخەوە. لێرەوە لە بەرنامەکەی ئێمەوە داواکاری چیە؟ وەڵا جا داواکاریەکە داواکاری ڕیسیمان دروستکردنی قوتابخانەیەکە قوتابخانەیەکی سەردەمیانە کە هەموو پێداویستیە وەرزشی و هونەریەکانیش تێدا بێت بەڵێ هەمووی لە خۆی بگرێت لەگەڵ گۆڕەپانەکەی بە دڵنیایەوە ئەوە داواکاری سەرەکیە بەڕاست بەڵێ. گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەر وەکوو بینەرانی بەڕێز و خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەی گوندەکەم تا گوندێکی تر هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ. لە دڵەوە خۆشم ناوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەمە ئەگیرسێم بۆی هەر وەکوو لە دڵەوە خۆشم ماوێ خاک و واوی گوندەکەی خۆم شوناسی گیان و جەستەم.